بریارە سەرۆکی ئەمریکا دۆنالد ترامپ بە ڤێکشاندنە هێزی نوێی ژی سووریێ گەلەک کارڤەدانی نەیینی چێکردنە. گوت بە ئەڤ بریار ببە سەدەما ئێریشەکە تورکی بە هەفکاریا چەکدارین ئۆپۆزیسیۆنە سووریێ لەسەر ڕۆژاڤای کوردستانی. ئەڤ یەکتێ دی دەمەکێ دە گۆهێزین کوردیی سیاسی دی ناڤە ناکوکی و شەرپەزەبوونێ دەنە. گەلەک بانگەوازی دی دەماداوویێ دە بۆ یەکرێزیە ماڵا کوردی تێنەکردن لێتان و هات تویەک نەچوویە سەری. بەرپرسێ دیاردەیە دیالۆگا سووری دبینە گۆبتنی خورتکردنە تێکلیین دیبلۆماسی و بەشداربوونە لێ جنێفێ دێ ڕۆژئاوا بپارێزە و مافێ گەلێ وێ مسۆگەر بکە. هم پەیوەندیە دیبلۆماسی گەرەک بێن خورتکردن بە هەمی دەولەتی پەیوەندیدارە، یعنی هەندێ سووریدا چێ دەولەتی هێزین ئیقلیمی چی هێزین ناڤنەتەوی بتەوایی هەمدە جنێڤرە کارە بن گرانیە خواچێ بکەن. ئەڤا هەندێ ئەڤاژی محەققدا هەندێ هەم بە هێزی کوردی هەندێ هەم بە هێزی موخالەفەتا سووری موعارەدا سووریرە بتەوایی هەم بە هێزین دەولەتی جیرانڤە ئەڤانێگە پەرچاگن ژێ کۆالیسیۆنە ناڤنەتەوی تەویگۆگەلێک ئالی بانگ لە یەکرێزیە کوردی و یەک هەلوەستێ دکن لێ هێن شرۆڤەکارین سیاسی دبێژن قوناغا پێکانینە یەکرێزیەکە کوردی دەرباس بووە. هەروەها ددن زانین گۆنەها بتەنێ دەرفەتێک لە پێش کوردان هەیە گۆ بە ڕێجیمە سووریێرە بکێژن ڕێکەوتنەکێ داگۆهەرێمێ ژی سیناریۆیی عەفرینێ بپارێزە. تشتێک دەهات خوێستن بەریا سێ ساڵە بە وەختی گاڤاگە بەهێز بوون و خورد بوون و دەسەلات بوون و چەغژوات هات خوستن کە کاری بوون مالا کوردی بکن، یەک کاری بوون یعنی شێوەیەکی دیموکراتی ویملەتی بدن پێش، کاری بوون ڕەوشە ئابووری دە خەلکێ بدن پێش، گەلێک دشتی و شەقی کاری بوون کرمانە ئیرۆ گەفێن کە ترک مەدخۆن دەرباسوونە ترکا و پشتی پشتامە تێڤەکردن و خەک دەژمە بەردەدن ئەو کورد حەتانەکانە لەسەر هەفدوون و نەڕم یانی وێ دەولەت جی هێدی هێدی تێڤێ دەکێ وێ دەسەلاتە خەڵبێ دەکێ خورد بکە ماچشمە تێخوستن. ڤێکشاندنە هێزێن ئەمریکی ژی سووریێ گەلێک ئەگەران دی کریزە سووریێ دە پێش دەخە و بە تایبەتی مەترسیین ژی دەرباسبوونە ئارتێشا تورکی دیگە لە گروپێن چەکدارین گرێدای ئۆپۆزیسیۆنە سووریێڤە. نەمازە مەترسیە ژی دووبارەکردنە بنپێکردنێن گۆ لە عەفرینێ رودەدن تا ڕۆژا ئیرۆ بە ئارمانجا گۆهەرتنە دەموگرافی دە هەرێمیدا. لاڤە ئەسعەد، کوردستان 24.